ئەم کاتتان باش من ناوم هەرێم کەمان خۆشید ناسرەوەم بارەمی کەماڵاغا سەرۆکی لیستی 162 لە شاری هەولێر ژمارە 1 من باوەڕمایە ئەم لیستە تاکە لیستە بتوانێ بە ژەوەندەکانی هەرێمی کوردستان لە بەغدا دەستەبەر بکا بۆیە دوانزەی مانگ لە بیرمە کەندەك بدەن بە 162 بۆی بتواندرێ بۆکو پەیڕەوانی مام ئەم پەیوەندیەی نێوان بەغدا هەرێم لەسەر بەرژەوەندیەکانی خاک و خەلکی کوردستان ڕێک بخەینەوە